ساڵە، خۆدڵەکەی منیش هەر تۆی خەیاڵە. ئەگەر مەیلێت هەست هەروەک پارەکە، خۆدڵەکەی خۆیشم هەر تۆی گەرەکە. ئەگەر بەبێ تۆ گوڵم کان دەبێ، ئەگەر بەبێ تۆ گوڵم کان دەبێ. ڕۆحم خەجاڵەت خوا و بانەبێ، خواکەی بان سەر کارسازی کارە، بمان خاتۆ یەک وەک جاری جاران. ئەی خوا تۆ گەورەی دەسەڵات و هەست، کەسێکە کەسم با نەمرم بێکەس، کەسێکە کەسم خوا با نەمرم بێکەس. چەند تەقەن لەمدا بۆ ڕزق و ڕۆزی، تەمامە چی کەم ئیمڕۆیان سۆزی. یەکی ئەی فرۆشێ یەکی ئەی سێنێ، عاقیبەت هەمووی بەجێ ئەمێنێ. فەڵەک شەو و ڕۆژ ڕاز و نیازەکە، درگای یەکێ مۆر یەکێ وازەکە، درگای یەکێ مۆر یەکێ وازەکە. مەگری بۆ نەبوون مەنازە بەبوون، هیچیان تا سەرنین نەبوون نەبوون. گەر لەم دنیادا تۆ سڵێمان بی، یاکو ڕۆسەمی مازەندەران بی، ببیا ئەسکەندەر یان و شیروان، یاکوبی بەشای ڕووی هەموو جیهان. ئەبێ شەرابی ئەجەل بنۆشی، بەرگی سپی کفن بپۆشی، جێبێڵی ماڵ و سەروەتی دنیا، جێبێڵی ماڵ و سەروەتی دنیا. بڕە بەسەر ئەوە ماڵی خۆی ناخوا، بڕە بەسەر ئەوەی ماڵی خۆی ناخوا. ماڵ دنیام بۆ چەست تۆ لەلام نەبی، ماڵ دنیام بۆ چەست تۆ لەلام نەبی. کاتی ناخۆشی هاوکەلام نەبی، ماڵ دنیام ناوێ تۆ لەلام نەبی. کاتی ناخۆشی هاوکەلام نەبی، ماڵ دنیام بۆ چەست تەنیا بۆ شەوێ، هەزای چارەکێ لای تۆی لێکەوێ، هەزای چارەکێ لای تۆی لێکەوێ. هەیداد و بێداد وە ڕووی نامم، من بۆ کێشێتم کێکەوتە دامم، من بۆ کێشێتم کێکەوتە دامم. بۆ خاتری حەج. کەعبەی نیازم خوا باوانم، کەعبەی نیازم. کەعبەی نیازم توخوا بارۆ گیان کەعبەی نیازم دوعام ئەوە بوو توخوا باوانم دیت بە هاوڕازم لە دونیای ڕۆشن ئاواتم زۆر بوو لە دونیای ڕۆشن ئاواتم زۆر بوو هەمووی لەگەڵ خۆم توخوا با هاوانم تێکەڵ بە گۆڕ بوو هەمووی لەگەڵ خۆم توخوا با هاوانم داخل بە گۆڕ بوو. ئاخ ئەشقت ئاوێتەی خوێن و نەفەسمە ئەشقت ئاوێتەی خوێن و نەفەسمە لە دارای دنیا تۆم ببێ بەسمە گەر لێمیان پرسی ئەم شۆخە کێتە بە گیان تۆ ئەڵێم توخوا باوانم ئەمە گشت کەسمە بە گیان تۆ ئەڵێم بەخوا دەردلێم ئەمە گشت کەسمە. هەی داد ئەی بێداد وە ڕووی نەهامم من بۆ کێشێتم خوا گیان کێ کەوتە دامم هەی داد و بێداد هەی دوارە هەی داد نیمەی عەمرەکەم بۆ تۆ چوو بە باد ئەوە من ئەڕۆم مەرحەمەت زیاد سۆزی لەم عانە منیش کەنۆ یاد گەر یادتان نەکەم یادی مەرگم بێ وەک پەزی قەساو توخوا باوانم دەردە جەرگم بێ وەک پەزی قەساو توخوا دەردلم دەردە جەرگم بێ. گەلی ڕۆژگار تاڵ شیرینم دی دوورە دیاری وا دیرینم دی گەلێ هات و چووی جێیارانم دی دوورە دیاری وا دیرینم دی دنیا و گوزەرگای کاروانێکە دنیا و گوزەرگای کاروانێکە بۆ ئێمەی کاروان بیاوانێکە بۆ ئێمەی کاروان بیاوانێکە. ئای خوزگا بمردایم ئەو دەم لەو یاڵە خوزگا بمردایم ئەو دەم لەو یاڵە ئیتر نەمبینای ئەم دونیا تاڵە هەرچی ئەڕوانم بۆ داهاتووی خۆم. شێتێک چنیویە نەخشی تان و پۆم، هەرچی ئەڕوانم ڕێماڵیان دیارە، وەک مار پێچە خۆم چارم ناچارە. ئازیزم وەرە لار و لەنجەکە، پەلکەکانت شۆڕ سەر کوڵانجەکە. خەزات لە گیانم کەسەکەی کەسم، هەتا تۆم ببێ نایژم بێ کەسم. من کەسم زۆر بوو وەک گەڵای داران، ئەما چە فایدە دوورم لە یاران. یاران یاوەران تخوا هەمسەران ئامان، دەردەکەی کاری منیانش دەرمان. دەرمان دەردەکەم هالا بەغدادا، هالا قوتواکەی نەسرەدین شادا. هەڵسە بێ بۆلام نەک دڵ تەنگ بێ، چی بۆ غەریبی بۆ ناو بێ ڕەنگ بێ. ئاخ وەک جەیرانەکان بیرە بیرە خۆم، چون جەیرانەکان بیرە بیرە خۆم. هەر شەوە لایێ مەنزڵ گیرە خۆم، هەر شەو لە لایێ هەوار گیرە خۆم. بژی. بەخێر بێنەوە. ناحەقمانە کاکە عیرفان کە ئەم دامەزراوەمان ناوناوە گەڕیان، گەڕیان ئەوە گەڕیانە. ئەو خۆشەویستانم، ئازیزانم، خۆشحاڵم ئێمە هەنگاوە نین بەرەو یادی دامەزرانی 30 ساڵەی رادیۆی، سەرەتا رادیۆ بوو، رادیۆی میلی گەڕیان، کە ئێستا سوپاس بەخوا تەلەفزیۆنی گەڕیان و social media ی گەڕیانین. خۆشەویستانم، لەم بۆنە خۆشەیە ئەمڕۆ زۆر زۆر تایبەتە کە وەکو بینیتان لاوێکی دەست و پەنجە زێڕین، گەنجێک، هێشتا ئەو ناشتوانم بڵێم پیاوێکی تەواو نییە جارێ، هێشتا هەر هەرزەکارە، مینی پیاوە، مینی پیاوە. ئەوە کاک باوکی ئەڵێ مینی پیاوە، کاکە ڤاروی کوڕی عیرفانی وەسام حەمە و کە میوانە لامان بە دەست و پەنجە جوانەکانی، حەزم کرد تواناکانی ببینیم بەو گەنجێتیەوە، لەگەڵ هونەرمەندی ناودار و دەنگخۆش مامۆستای گەڕیان کاکە تەیموری نمازی. بەڕێزیم ئوستاز گیان. ئەو کاکە تەیمورەی ئێمە لە social media وە بینیبوومان، یەک پارچەی کورتی بڵاو بووبۆوە کە ئیو هەم دیسان تەمەن مەودای دا لە ڕوو، وابزانم شتێکی وایە شیعرەکە، هەموومان بە دوایە وێڵ بووین هەتا دۆزیمانەوە هاتە ناو گەڕیانەوە، ڕۆژێکی خۆش بوو ئێمە قوربانە بم مامۆستا گیان، ئێوە بەڕێزن، سڵاو ڕێزم هەیە بۆ مامۆستا حەمە دەمبل، ئیشەڵا هەر خۆش بێ، نموونەی زۆر بێ، هەروا بۆ جنابی بەڕێزت و کاکە ڤارۆی کوڕی، ئیشەڵا سەرکەوتوو بێ. خۆشەویستانم، هاوڕێی دێرینمان، هونەرمەندی دێرین، هونەرمەندی کۆمیدی ناودار، بەڕاستی ئەو زۆر دڵمان خۆش ئەکات، من خۆم یەکێکم لەوانەی ئەو شەوانەی بەقەدەر ئەم دنیایە خەم بەسەرما داباری بێ شەوان کە لە ڕێگەی گرتەیەکی ڤیدیۆیی کاکە عیرفانەوە کە دانیشین بەڕاستی من تەواو دڵم خۆشە بێت یانی دانیشم تێر پێکەنم بەلای مەشهەدەکانیەوە کە دوورمان ئەخاتەوە لە نەهامەتی و ناخۆشی و بەڕاستی ئەوە هەر خۆی لە خۆیا گەورەترین داهێنانە کاک عیرفان گیان یاخوا بەخێر بێی. زۆر سپاس کاکە جەزا، ڕێز و خۆشەویستیم هەیە بۆ هەموو ئەو کەسانەی کە گوێیان لێمەوەمان بینن. من ئەمڕۆ زیاتر دڵخۆش بووم، زیاتر گەورە بووم لە خزمەت مامۆستا تەیموری خۆشەویست، بۆ من شانازییە، هونەرمەندێکی جوانە، هونەرمەندێکە پڕ پڕ ئیحساسە. زۆر خۆشحاڵم منیش ببۆنی هاتنی کاکە تەیمور بۆ ئەم بەرنامەیە ڤاری کوڕم پێشکەش بەم ڕادیۆیە و بەم تەلەفزیۆن و بەم social media یە ئەکەم کە هەچ بەرنامەیەک هەبێ بێ خزمەتی ئەو بکا. خۆی ئەخر ئەوە کێشەکە ئەوێەوە دەست پێ دەبێت لێی ناکەیتەوە بەس ئەوە ڤارۆ لەم دەقەیە وتی توش بوو چۆن هونەرمەندی ناودار عیرفانی وەستا محەمەد بۆ هەموو شوێنێک ناچێ کە ئێمە پێی ئەڵێین بۆ لای ئێمە هاتووە ئەوە ئەوپەڕی ڕێز و خۆشەویستی خۆیەتی بۆ دەزگای میدیای گەڕیان. کاک عیرفان ئەمەوێ پێش بچینە بەرنامەکەوە تۆ لە دوور و نزیک ئاگات لە ئێمەیە ئێمە ئەوە 3 ساڵە بە بێ هیچ پشت و پەنایەک مەسەلەن توانیومانە تا ئێرە بێین دیارە هەر لەو بوارەشەوە کە تۆ سا بزانێ ئێمە سێبەر و بن دیواری شوێنێکین یعنی پێت سەیر بکەین بتوانین بەرنامەی ڕەنگە نەهاتیتە ئێمە چیت هەیە بۆ هەوادارانی گەڕیان میدیا بۆ هەوادارانی خۆشت چیان پێ ئەڵێی کە ئێستا ئێمە بووین بە تەلەڤیزیۆنێکیش کاک عیرفان لە خوای گەورە بەزیاد. کاکە جەزا ئێمە لە نزیکەوە جەنابت کە. ئەناسین ئەزانین چۆن لەگەڵ ئەو برادەرانەیا نەک هەر باسی تۆ بکەم بەڵێ ئەو هاوڕێیانەی کە هەمووی خۆبەخشن لەگەڵ ئێوەیا زۆر سوپاسیان ئەکەم تایەرەیان هێناوە زۆر شتێکی جوانیان کردووە بەڕاستی لە ژوورێکی بچکۆلەیا دەنگێکی گەورەتان بڵاو کردۆتەوانێ بێ منیش ڤارۆ دیاریەکەم بەو بەو رادۆی گەڕیان. تەمەن درێژ بێ ڤارۆ گیان ماشەڵای لێ بێ هەست و سینێکی زۆر جوانی هەیە کاک تەیمور هەستم کرد یانی مورتاح بکە لەگەڵ گۆرانی وت خۆشەویستان ئەم بەرنامەیە ڕاستەوخۆ پێشکەش ئەکرێ کاک تەیمور گیان ببورە ویستم فەرمووی چی لەبەر کاک ڤارۆ باش. وەڵا منیش بە نۆبەی خۆم جارێک ئیتر سڵاو ڕێزم هەیە بۆ خۆت و بینەرانی ڕادیۆی گەڕیان و مامۆستای ئازیز و سەربەرز جێگای فەخرە بۆ هەموو لایکمان جێگای افتخارە بۆ کوردستان هەروا بۆ کوڕە جوانەکەی کاکە ڕامۆی خۆشەویست ڤارۆ. کاکە ڤارۆ عەفو خەجاڵەتم سێ دە ئێوارە و دەڕا من جۆڕیان. ئەمە ناوی شەونە قورسی بۆ داناوە کاکە. ئەرێ بەخوا. ڤارۆ مەجبوور ڤارۆی بەڕێز ئیشەڵا لە جێگای بەرزا دیبینم ئەوە ئەبینم لێیە ماشەڵا. خۆشەویستان ئەم بەرنامەیە ڕاستەوخۆ پێشکەش ئەکرێ ئەگەر ئێوەش هەست پەیام و گوروسکەیەکتان هەبێ بۆ یادی دامەزراندنی گەڕیا میدیا ئەتوانن لە ڕێگەی هەر سێ ژمارە مۆبایلی گەڕیا میدیا 0771 891 75 75 کەم بۆ کوردانی تاراوگەی واتساپی لەسەرە ژمارەی کۆڕەک 0750 727 85 35 ڤایبەری لەسەرە ژمارەی ئاسایشمان 0771 471 52 64 کۆمەڵە کۆمێنتی زۆر هاتووە ئەمڕۆ هەوڵێن کۆمێنتەکان دوایی لە کاتی خۆیان جوابەمەوە لەبەرەی کاتەکەمان زۆر بتوانین بەیەکەوە گوێبیستی چەند گۆرانیی خۆشی کاک تەیمور بین و کۆمەڵە بەزمی کاک عیرفانیش هەیە باسێکەین برا قەرار بوو برادەرێک تر بێ ناوی نایەنم بەڵام کە نەهاتووە مەجبورم خۆم هەندێ بیرەوەری هەیە لەگەڵ کاک عیرفان ئایگێڕینەوە خزمەتان کاک بەس ئەچینە لای گۆرانیی تری کاکە تەیموری نمازی و خۆش ئێستا من ئەمە یەک شت بڵێم ئەو کوردانی ڕۆژهەڵات لێرەوە من دەست و چاوی یەک بە یەکیان ماچەکەم ئێمە هاوخەم و هاوسۆزی هەموو براکانمانین لە هەر شوێنێک بێ ئێمە ڕێزمان لە هەموو ئەو وەزعانە گرتووە و هونەریش نابێ بوەستێت هونەرە بێ هەر بەردەوام بێت ئەم هونەرمەندانەش ئەکرێت هونەرەکەیان هەر بەردەوام بێت و ئێمە ڕێز و سڵاو نێرین بۆ هەچ کەسێ لە هەر شوێنە بینەرمان بوو ئەچینە لای گۆرانیەکی تر کاک ڤارۆ گیان. ئەرێ کەسەکە زۆر باش بێت. هەم دیسان تەمان مەودای داشەوێ هەم دیسان تەمان مەودای داشەوێ تا چاو بە ڕوخسار ئازیزم کەوێ کە فرسەت وایە لە خزمەتیا بم تا شەو دواهینایی لێ جیانابم کەچی دڵنیایم هەتا هەتایە گەرچی دڵنیام هەتا هەتایە شەوگاری عاشق کۆتایی نایە خۆم کەی گەردوون شێتە خەوێتر ئێمە یەک بگرین دیسان شەوێتر ئێمە یەک بگرین گیانە دیسان جارێتر. بژی کاک ڤارۆ. سەد ساڵ لەلام بی هەر بەتاسەتم سەد ساڵ لەلام بی هەر. ساتم تامەزرۆی بۆنی یەک هەناسەتم سەرساڵ لێم دوور بی من نایگرم بە دڵم بوڵبوڵ عاشق بێ مامۆستا ناتوانێ لە گوڵ بولبول عاشق بێ ناتوانێ لە گوڵ هاوڕیا جوانەکەم بە تۆ دڵخۆشم هاوڕیا جوانەکەم بە تۆ دڵخۆشم دەبێ تۆ بادەی خەفەت ئەنۆشم هەتاکو ماوم لەبیر ناکەم غەیری تۆ ئای خوا سوژدە بۆ کەس نابم غەیری تۆ سوژدە بۆ کەس نابم. ئاخ من بە دڵ و گیان بڕیارم داوە من بە دڵ و گیان بڕیارم داوە کەسم خۆش ناوێ لە تۆ بەولاوە سوێندم بەو کەسای دنیای داناوە بە عەشقت ئەژیم تا ڕۆحم ماوە هەم سوورەی یاسینم قوڵ وەڵامی ڕۆشنکەرەوەی هەردوو دنیامی لەبیرم نەکەی گەرچی دوورم لێت گۆرانیەکانم بکەی بە هاوڕێ یادگارەکانم بکەی بە هاوڕێ. یاخوا بەخێر بێنەوە ڤارۆ گیان دەست و پەنجە خۆش بێ کاکە تەیمور گیان. قوربانە بم. دەمە خۆش بێ عیرفان ئەڵێی شەڕێکە بۆ بدەمە بۆ خۆی ئەڵێ عاشقی چونکە چۆن لەگەڵ گۆرانیان لە خۆتەوە دەستە جوڵێنەوە وت و جار ئەو کەلیمانەی کە باسی ئەوەیە کە دووری لێم و. ئەزانی چیە کاکە سزا کاکە تەیمور دەست و چاوی خۆش بێ ئەم گۆرانی کە وت. بەس وام هەست بە کانوێلای بۆ هەموومان دانا و گۆرانی خستە خوێنی هەموومان. بەڵێ ڕاستە کاکە بۆ خۆش بێ. ئەرە بەخوا. مامۆستا گیان. یانی بیرەوەی لەگەڵ ئەوەیە بۆ ئەرە شتێک بەخوا. نییە. هیچ شتێک ئەم لای ئەو لای. کاکە گۆرانیەکە یانی بەڕاستی بەڕاستی چوە ناو دڵمانەوان یانی بەڕاستی بەڕاستی پەیامەکەی خۆی گەیان بەقوربان سەرکەوتوو بی. خۆشەویستان هاوڕێکی خۆشەویستی هەموومان هەیە هی من و عیرفان بەتایبەتی کاک نەریمانی زەنگ کاتی خۆی زۆربەی فلیمەکان کە کاک عیرفان و فلیمانەی دەرەکەی کۆمیدیەکان فەرتەنە و نازانم ئەوی کە ساردیەکەشی تیا بۆ بەڵێ بەڵێ. ئەچونەوە لە ماڵی کاک نەریمان مونتاجەکرا ماڵی کاک نەریمانیش فەقیرە ژوورێکی بچووک بوو خۆیان یانزە بران تەقریبا دوانزەن ئەو جارێ ئەبێ بە فەردە پەتاتە کڕی وانە بوو؟ ماشەڵایان لێ بێ کاکە تەیمور. بەڵێ. کاکە نەریمان ئەمەنەیان مناڵ زۆر بوو یانی دایمە ئەموو کاکە نەریمان با لێو تێک نەچێ لەگە مناڵی خەڕکیە یەکی یەک فڵچە بۆیاخ بە لە پشتیان ئەو کۆمەڕ. ئەی ڕەحمەت ئەنجا کاکە تەیمور وتی چووینەوە فلیمێک مونتاج بکەین لە ماڵەوە وتی تەبعەن هەموو براکان و هەمووشی برا هەموویان کوڕن وتی هەموو بە دواوە دانیشتبوون من و نەریمانیش چووبووینە پێشەوە لەبەر تەلەڤیزیۆنەکەیان مونتاج بکەین وتی لە مەشهەدێکا زۆر کۆمیدی بوو وتی خوا ئاگاداری یەک هاڕەی پێکەنین هەو بێکەوە وتی وام زانی لە سینەما ئاڕمایەوە سینەمەکە ماشەڵڵا. وتم هەمیشە سەرکەوتوو بوو وتم خەڵک هەر ئەمە نەیبینێ خەڵک هەر ئەمە نەیە لە ماڵی ئەوە. ئازیزانم خۆشەویستانم هەموو کۆمێنتەکان دەخەمە سەرچاوانم بەس باوەڕتان هەبێ ئێستا ڕەنگە وەکو پێویست نەتوانم وەڵامی هەمووتان بەمەوە دواتر یەک بە یەک وەڵامی کۆمێنتەکان نینەوە بە چاوان ئێمە نزیک بووینەتەوە لە یادی سێ ساڵەی دامەزراندنی گەڕیا میدیا بەرنامەکانمان ئەم هەفتەیە تایبەت کردووە، ئەمڕۆش بەرنامەی دەمەتەقێ لەگەڵ عەریف حەمەتاڵ دواخرا بۆ ڕۆژی چوارشەممە، ئەویش بەرنامەکەی تایبەتە بە یادی دامەزراندنمان، لەبەرئەوە بەرنامەیەکی زۆر تایبەتتان پێشکەش دەکرێت چوارشەممە بەو بۆنەیەوە. کاک عیرفان بەتەمای ئاوا لێی دەرچی گۆرانییەک شتێک. وەڵاهی تۆ گۆرانییەک هەبوو بەسەر بەسەر شتێکە بۆ چی بوو؟ بە قورعان کاکە جەزا. بەسەر ژن بە ژن بوو بەخوا بزانم شتێکی وا بوو. گۆرانیەکی تری هەبوو بەسەر وی کە بە کابرایەکیان وت بەوە بەسەر ڕەفیقم گومان هاتبوو چوو بە شوێنێک گوت پێیان یەک کەلیمە لە گۆرانیەکان تا شایش ببوو ناوی ئافرەتی تیا بێ ئەرە وەڵا هەڵدەواسین. وەڵای کاکە جەزا ئەوە بیرم ئەوە نەماوە نە بەخوا بیرم نەماوە بەڵام ئەلبەتە بوارەکەی کاکە تەیمور گۆرانیە منیش لە خزمەتیا بووم، گۆرانی چی گۆرانی مەنەلۆس؟ شانۆیە. بە مەنەلۆس. قورعان هیچم لە بیر نییە بەڵام. ئەوەی ڕاستی بێ لەو فەتری پێشووە کاکە تەیمور باخێکمان هەیە لەوێ لەگەڵ کاکە ڤارۆ باخەکە بووین باشە ئەی منیش بەخوا لە ژیانما مارم نەبینی و لە بەردەمەوە نزیک بێ لام کاکە تەیمور یەک مار ڕەش لێرەوە بۆ لای کامێرەکە ئەستور ڕەشی قەتران بەلامان ڕۆشت وەڵای تر منیش ڤارۆم لەگەڵا بوو کلکە خاکە نازێکمە گوتم بە ئەم مارە بکوژم ئیتر هەر دوای مارەکە گەوتم لە من وایە من خۆم ئازام نەمزانی ڕەشمار فەقیرە دەی وەڵا کاکە هەچۆن دوای کەوتم مارەکە ئەو سەیرە کردمی کاکە وازم لێ بێنە وەڵی منی لاقم بەسەر تۆ نیە من هەر وازم لێ نێنە. وەڵا کاکە گەشتە لای چیمەنەکە لێ بە دارێک مارەکەم کوشت زۆریش پەشیمان دوای نەمازانی ئا وەڵا لەگەڵ کاکە فاروە تەسویرمان کرد وەڵا وتم ڤارۆ ڕەسمێکم بگرە ئاوا مارەکەم کرد بە دەستمانێ و ڕەسمێکم گرت چووم بۆ هەولێر کاک کەریمم بینی ڕێز و حورمەت و خۆشەویستیم بۆی هەیە وتم کاک کەریم وەرە بزانە برادەرەکە چەند چۆنە ئا وتم بزانە چ مارێکم کوشتووە وتی ئادی وەڵا تەسویرم کرد و مۆبایلەکەی بینی وتی باوکە ڕۆ وتم چی وتی برا ڕۆ وتم چییە کەریم بۆ خاتری خوا وتی ئەوە ژێرملی سوورە ئەوە مێیە نێرەکەی لە هەر شوێنەکە بگرێ ئاژدا و ئابا سووتێ برا ڕۆ وتم چیم بە خۆم کرد وتی مستحیلە بۆی دەرناچی دەی کاکە هاتمەوە ناو هەر بە ترس و لەرزەوە لە باخەکە هاتمەوە چووم وەڵا هەفتەیەکی پێ نەچوو چوومەوە بۆ هەولێر کاک کەریم بینی وتم وەڵا کاک کەریم مارێکی ترم بینی عەینەن وەکو ئەو ڕەش عەینەن وەکو ئەستور بەلاما ڕۆی سەیری کردم و هیچی نەوت وتی چۆن ئاژدا و ئابایی نەسووتانی وتم وەڵای لەو ڕۆژوانێ لە باخەکەیانە لە ترسی ئەو مارە ماکسی ماڵۆ لە بەرەکە بۆی نەمناسێتەوە. سڵاو لێ بێ، سڵاو لێ بێ. وەڵا عیرفان جان با گۆرانی با بەژنم بۆ بێنەمە بۆ بڵێ کۆپلەیەکی. بەخوا من گۆرانی نازانم. کورە بابە جان 100 جار بەیەکەوە گۆرانیمان وتووە. کاکە جەزای گیان ئاخر ئەو وەختە دەنگخۆشی وامان لا نەبوو. وەرە قوربانت ئەوەیە مەسەلەکە بەڵام ئەمانە خەر وەرە خۆشەویست ماشەڵا ئەم دەنگە خۆشانە گۆرانیەکان دانێن بۆ کاکە تەیمور یادگاری و خۆشیەکانیش لە خزمەتانە. وای لێکەین. ئەچینە لای گۆرانیەکی تری هونەرمەندی دەنگخۆش و دەنگزوڵال کاک تەیموری نمازی. ئێمەمانەیە بەڕاستی ئەمڕۆ زۆرترین سوود لە گۆرانی خۆشەکانی کاک تەیمور ببینین. خۆشەویستان ئەمە بەرنامەیە ڕاستەوخۆ پێشکەش دەکرێ وەکو ئاگادارم کردن ئەتوانن پەیوەندی بکەن بە بەرنامەکەوە هەر کەسێک خوازیار بێ وەکو ئێمە پرسیارێکی هەبێ لە هاوڕێ خۆشەویستەکانم من لە خزمەتیان ئەبم. بەرنامەکە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە گەڕای میدیا پێشکەش دەکرێ هاوکات لە یەک کاتە ئەم بەرنامەیە لە تەلەڤزیۆنی گەڕیان و سۆشیال میدیای گەڕیان بە یەکەوە پەخش دەکرێت. تا گۆرانیەکان ئاماداکەن هونەرمەندی خۆشەویست کاکە تەیموری نمازی. تاخڵی کەم یا بچینە لای گۆرانیەک کاکە ڕێباز جان. گۆرانیەکەتان ئامادەیەوە کاکە ڤارۆ؟ ئەنا خزمەتیانە. ئەبێ کەسەکەم. ئەچینە لای گۆرانیەک پاشتر پەیوەندیەکان وەرەگرین بۆی کاتەکەمان توانین بەیەکەوە سوود لە گۆرانیە خۆشەکانی کاکە تەیموری نوازی بکەین. مقدمەیەک بێ. هەزاد لە گیانم گر شەوێ هەزاد لە گیانم بەشکەم هەر شەوێ بیبە میوانم بەشکەم هەر شەوێ بیبە میوانم گر شەوێ ئەڵێم دەردت لە دەردم گر شەوێ ئەڵێم دەردت لە دەردم وێنەی ماڵ بریا بە شوێن تا گەردم وێنای ماڵ خوریا لە شوێن تا گەردم. ئەگەر ڕاستەکەی بووە بە میوانم تا لە ڕێ تۆدا فیداکەم گیانم تا لە ڕێ تۆدا فیداکەم گیانم گەر شەوێ ئەڵێم هەزاد لە گیانم گەر شەوێ ئێژێم هەزاد لە گیانم بەشکەم هەر شەوێ بیبە میوانم گەر شەوێ ئەڵێم دەردت لا دەردم وێنای ماڵ بریا لە شوێن تا گەردم وێنای ماڵ خوریا لە شوێن تا گەردم. هەی دادەی بێداد ئەی هاوار ئەڵبەت من گەورم هەی دادەی بێداد ئەی هاوار ئەڵبەت من گەورم لە یاگرێ بەربوو نازەنین لە چوار دەورم وە یاگرێ بەربوو نۆدڵ گیان لە چوار دەورم بێن و بێن بەن لە سینە بۆم ئاخ بێن و بێن بەن لە سینە بۆم بۆ تۆ بگریم دڵە گیان یا بگریم بۆ خۆم بۆ تۆ بگریم نازەنین یا بگریم بۆ خۆم. خەریەژی ئەڕۆم ئەی هاوار وێنەی شێت و هار من سەرخۆم هاڵاگرم گوڵم بەدار و دیوار من سەرخۆم هاڵاگرم گوڵم دادار و دیوار ئاخ بێن و بێن بەن لە سینە بۆم ئاخ بێن و بێن بەن لە سینە بۆم بۆ تۆ بگریم دڵە گیان یا بگریم بۆ خۆم بۆ تۆ بگریم ماڵ دوور گیان یا بگریم بۆ خۆم. یاخوا بەخێر بێنەوە. گۆرانێکی خۆش، گۆرانێکی نەرم پر احساس. من ناحەق بە کەڵم جارێک دەڵێم گەڕیان ئەمڕۆ تێرەوین لە گەڕیان چونکە گەڕیان بە دەنگی کاکە تەیمور تام و چێژێکی زۆر تایبەتی هەیە. وەڵا هەموویان ڕەم بە کاکە حەمە دەمبڵ بڵێ با گۆرانینمان بۆ بڵێ کاکە عیرفانم و بەخوا من گۆرانی نازانم کاکە من بوارەکەی من شانۆیە کاک تەیمور توانی بچیت سەر سەحنە تۆ تۆ بەڕێزی وەڵا وانیە بەڕێزی وەڵا گۆرانیش بڵێ هەر خۆشە هەرچی بڵێ هەر خۆشە بەخوا گۆرانی نازانم من وەکو کە لە خزمەتانە بم چاویان ماچەکەم ڕێزم بۆ خاتونی شاعیر ناسک حەمە غەریب لە تاوراگەوە یادی دامەزرانی گەڕیا میدیا پیرۆز بێت. ئەو گەڕیا میدیای جێگەی هەمووانی کردوێتەوە ئەو ستافە سەرکەوتووی کە بەو دەرامەتە کەم و جێگا بچووکە و جوانترین بەرنامە پێشکەشەکە. سڵاو ستایشی ماندوو نەبوونی زۆرتان یەکەم خۆم بە خۆشحاڵ ئەزانم ڕۆژێک لەو جێگایەدا دەنگ و وشەی سادەی خۆم گەیاندە دەنگی هەوادارانم. زۆر زۆر سوپاس خاتوو ناسی گیان، سوپاس بۆ تۆی بەڕێز کاکە ئارێزیش بە هەمان شێوەڵە هیوای بەردەوامیتان بۆ خۆزم. کاکە ڕۆژگار قەهار خاوەنی کەناڵی ڕۆژگار لە هەولێرەوە سڵاو ڕێزی ناردەوە ئیشاڵڵا بات پێی بڵێ تەکلیفی لەکۆ گۆرانیمان بۆ بڵێ بەس. ڕێز و حورمەتم بۆ هەموو لایەک دیاری ئەم برام. ڕادیۆیەی گەڕیانە زانی کو چیەتە بەرچاوم کاکە زەمانی خۆی وەک زەمانی حکومەت. تیپێک هەبوو بە ناوی تیپی 33 زیرەکی سلێمانی. بەڵێ. مەجموعەیە کاکە تەیمور پێشمەرگەی قارەمان کوڕی گەنجی خۆتاناسایی. بەڵێ، ماشەڵڵا. لە پەنجەی دەستێ ناپەڕان هاتن سلێمانی وان شڵەقانە بوو یعنی بە مەفرەزەیەکی کەمەوانێ هاتن چالاکیەکی گەورەیان ئەکرد دنیایان بەڵێ. ئەشڵەقان. ئەم رادیۆ گەڕیانەش وەکو ئەوەیەت بە ستافێکی کەمەوانێ و دەنگێکی گەورە. سپاس بۆ تۆ. ئەوە تەبعەن ئەو هەموو وایە. ماستاو خەسکردنە دیاری بەس بۆ هی نەڵێم پەنگەکانی تری نەگێڕمەوە بەڵام ئەی وەڵا کاک دیار ئەڵێ ڕەسمی جەزا بۆ شەهید دەکرێ گوناح وەڵی گوناح دەکا بەخوا. وەڵا ئێزانی چۆن بوو کاک جەزا ڕەسمێکی دانابوو لە دوکانەکەی خۆی هەموو تەب و تۆزی لەسەر بوو ئیتر وتم جەزا گیان ئەو ڕەسمە بەبە من وتی بۆ چیتە وتم وەڵا لە بەخۆم لە ماڵەوە هەڵیەواسم وەڵا ئیتر لە ماڵەوە گەورەش ڕەسمێکی گەورە ئا گەورە بوو بەڵێ. وتیان ئەم ڕەسمەی جەزا وتم تۆ وەختان نەبێ وەڵا هاتم تیپێکی ڕەشم لێیا لە سوچێکی عەلە ساس مردووە ئا ئەرە وەڵا ئیتر وتم بۆ بەعزە سوێنەکە ها پێویستەکە ئەڵێم بە قەبری ئەو جەزا وتم با دام ڕابێ لەگەڵیا. جا کاک عیرفان یەک مشکلێکی بەسەرهاتێکی تری من و کاک عیرفان هەیە ئەو ماوەی کە لە هەولێر هەفتەی سێ ڕۆژ لەوێ بوو هەموو بەیانی ئەو ڕۆژانەی کە لێرە بوایە هەموو بەیانێک هاتە جەزا خوا بازاڕ نییە من دوکانم هەیە خۆتان ئەزانن ئێ باشە هەموو ڕۆژێ بۆی بڕیبمەوە ڕۆژێک هێنا زۆر خۆش بوو پێنجشەممە بوو وتی جەزا گیان لە ئێستەوە شەممە خوا بازاڕ نییە چکا چم بە هەولێر خۆی گەورە بە قسەی من ناکا. کاکە ڤارۆ ماشەڵای لێ بێ کاکە ڤارۆ من ئەمەوێت باسی ڤارۆ بکەم بەو توانا گەنجەیەوە کاتی خۆی ڕاژانی کوڕم بیرەخاتەوە کاکە عیرفانەویش لە تەمەنی 16 17 ساڵی ئەرەوەڵا ئێستا ماشەڵا کە ئەیبینم دەست و پەنجەیەکی زۆر زۆر جوان و هەستێکی جوان ڤارۆ کەس هاوکار دەبێت لە ئیشەکانە؟ ئەرەوەڵا. یانی کێ بۆ نمونە کارزان کامیل سوپاسێکەیت لێرەوە؟ کارزان کاتی خۆی یارمەتی ڕاژانیش هەیە من دەستخۆشی لەکەم کارزان کامیل مامۆستایە مامۆستایەکی زۆر باشە. مامۆستا هێمن حسێنیش زۆر هاوکاری مامۆستا هێمن حسێن سڵاو و ڕێزی بۆ نێرین من ئەوگە خۆش دەنگ دەگاتە مایکەکە گەر سوپاسیەکەیت ڤارۆ گیان. وەڵای هەر سڵاو ڕێزم لێ بووی ئەو نەبوایە. یانی ماشەڵای لێ بێ من زۆر کەس خۆتان ئەزانن یەتە سوێدێ بەس دەست و پەنجە و ئیحساسێکی زۆر زۆر جوانی هەیە ڤارۆ چاوەڕێی دواڕۆژێکی ئیشەڵا زۆر جوانی بۆ. ئینشەڵا. کاکە جەزا ئەوەشمان لەبیر نەچێ مامۆستا برایمی قەندیلی زۆر هاوکاری بوو بە جدی یانی من سپاسی ئەکەم. کاک برایمی قەندیلی خۆشەویستم. ئەرە وەڵا زۆر هاوکاری. هەر کەسێ هاوکاری بووە دەستخۆشی لێکەم. بارۆ بەس یەک شت ماوە باوکە بۆی جێبەجێ نەکردی با لە بەرنامەکەیان بەشکم ئەمە خوایە پێوە ببێت جووتێ speaker ی RCF و ئەوەی لە بەرنامەکەیان ڕاستەوە خۆیە عیرفان وعدەیە تێ بۆی بکەی. وەڵی ئەگەر بتوانێت خزمەتی ئەم ڕادیۆیە بکات من وەکو پێم بارۆ گوێ بگرە وعدەیە لە ناو ڕاستەوە خۆیە. من ڤارۆکەمە دیاری بۆ ئەم ڕادیۆیە بەڵام ئەگەر بە جوانی و دڵی گوێگران و بینەری ڕادیۆی گەڕیان لە خۆی ڕازی کا ئەو هونەرمەندە گەورانە من هەموو تەمەنم بۆ ئەو بەکارێنم بەخوا هەموو ژیانم بۆ قسوریشم لێ نەکردو تا ئێستا هێنامە بۆی. یەعنی بۆی جێبەجێ بکەی. بەڵێ بەڵام زیاتر خزمەت بکات خزمەت. خۆشەویستان ئینشەڵا وابێ. خۆشەویستان ئەچینە لای بەرهەمێکی تری هونەرمەندی دەنگزوڵاڵ تەیموری نمازی مامۆستای گەڕیان. یاخوا بەخێر بێی چۆنی سەرچاوەکانم باشی بەخێر بێ یاخوا سەرچاوە یاخوا بەخێر بێی چۆن ئەمە گیراون بۆ چی کردووە؟ نەوەڵا وەکو حەفلە. ئا بۆ حەفلە نەوەڵا. نەوەڵا. حەفلەیەکم هەیە لە چەمی سمۆر. بەڵێ. بەس نەیکەی بەوەی پار خەریب و پڕ و پیرێژن و هەموو ئەو بێنی بیکەی بە ڕەش بەڵەک. بەڵێ. ها لێو قبوڵ ناکەم. بەس بە ڕەئی من با لە دەشتا نەبێ لە قاعەیا بێ باشترە. لە دەشتا ئەوبەم بۆ چەمی سمۆر. قاعەکە باشە بە قسەم بکە. ئەوە پێ دەڵێمەوە و نەیکەی بە پار. با قاعە بێ. هەمووی سکورتیم دەعوەت کردووە. جا بۆ ئەو حەفلە یان کۆبوونەوەی باوکانە؟ ئیتر پێ دەڵێم نەیکەی بە خاڵانەکەی جاران. بەڵێ. غەریب و تووشی موشکیلەیەکی گەورەم بکەی. بەسەر ئەو باشە بە باشە. قوربان لە غوسڵێکم مەرێ. بەسەر چاو. چی؟ غوسڵ. مزگەوتە. ناوی جەنابێ؟ ناوی جەنابێ؟ ڕەحیم ڕەحمان عەبود. تۆزە ڕەحیم بڵێ. تەحیم کاکە گیان لەوە هۆڵی شای نووسیوە لە هۆڵی شای یەکەین. لە قاعە نەبێ نایکەی. نەبێ نەبێ نایکەم بەخوا لەبەڕی دەموچاوم ڕەشە. لەبەر خاتری تۆ دە پاسی کۆستەر ئەگرم. باشە. مشکیلە نیە. حەز ناکەم حەز ناکەم. یان دوو مەشا ئەگرم ئەوانەی ڕێگای بەغا جێگای خەڵکەکە ئەگرم. وەڵا ئیتر مهیم نیە تۆ بیانێنی. یەعنی ئەوەنە تۆ گۆرانیبێژێکی ڕاقیت لە قاعە نەبێ. بەخوا ئەزانی چۆنە من حەز ناکەم دەموچاوم ڕەش بێ. باشە. باشە بەخوا خۆت دەزانی تیپەکەی. مشکیلە نیە باشە. باشە بەس مشکیلە نیە باشە. ئەی دەست خۆش. ئەوە دوایش کامل پارەکە دێ. مۆسیقای. بەقوربانت خوا حافیزت بێ خوا لەگەڵ. پیاوەکەشم لێ بگرە ئەچم بۆ ماڵی باوکم بێ هێز و بێ تاقەتم بەخوا کەوت و وا ناوکم سار و چاوم تووپاوە هەر ئاڵێ بێ چوەقەلم بڕۆ تەکسی یا بگرە ئەبێ تۆش بێی لەگەڵم هەی مەلەکە مەلەکە شەقمایەلە کەلەکە خوایە لێو بە دڵدەکە بەڵکو شەل و کوێرێکە بەڵکو شەل و کوێرێکە. داخل ناوشار داخل ناوشار. سەرباڵم خەوت لێکەوێ سەرخە سەرباڵم بەشکەم خەوت لێکەوێ فەزای دووریاکە با لە خۆم کەوێ هەر دووری دووری و دووری و بێمەیلە هەر دووری دووری و دووری و بێمەیلە بەگیان قاسم دەروونم کەینە بەگیان قاسم تای دەروون کەینە. تۆ بۆ من وەکو ئاگرە، دووری تۆ بۆ من وەکو ئاگرە، ڕۆژێ نەتبینم بمرم باشترە، ڕۆژێ نەتبینم شیوەنەکارم، ڕۆژێ نەتبینم شیوەنەکارم، وەک ئازیز مردوو گیان ئازیەتی بارم، دووری دووری تا دووری ئەنوێنی، دووری دووری تا گیان دووری ئەنوێنی، کەرامەت لە دەست شێخانە سێنی، هەر دووری دووری و دووری و بێمەیلە، هەر دووری دووری گیان دووری و بێمەیلە، بە گیانی قاسم دەروونم کەیلە، دەروونم کەیلە، بێڵا با کەیل بێ، دەروونم کەیلە، بێڵا با کەیل بێ، تاوانی خۆمە برا ماڵم کاول بێ، تاوانی خۆمە ماڵم کاول بێ، تۆ سەرخە سەرشانم با تۆزێ قژت دابێنم، سەرخە سەرشانم قژت دابێنم، لە تۆ زیاتر کەس نییە کە بیلاوێنم، لە تۆ زیاتر ناتوانم کەس بلاوێنم. بژی کەسەکەم. ئای تاکەی دانیشم نەشمیلی گیان، تخوا تاکەی لاو بم گیان، دەی تاکەی لاو بم، لەخوام داوایە نەشمیلی گیان، دەی بە باڵا و شاد بم گیان، من بە باڵا و شاد بم، شادی بوو بە خەمێ نەشمیلی گیان، دەی خەم بوو بە شادی، ئەترسم بمرم نەتبینم، تخوا بە نامورادی نەشمیل، دەی بە نامورادی. جا چۆشێ دنابم نەشمیلی گیان، دەی نەدام بە سەرێدا گیان، دەی نەدام بە هەرێدا، حەیفا بۆ من و تۆ کەسە گیان، دەی دەست لە یەگێ بەرێدا، مار بابا و دێڵا و نەشمیلی گیان، دەی نەبێ بە فیدا، ئەی کەمە خاک و نەشمیلی گیان، دەی ئەی خەمە ژێر پات گیان، دەی ئەی کەمە ژێر پات. هەیدا هەی بیدا و من عاشق واتوم قدرەتم نییە لێتی کەم مەعلوم ئاخ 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 شیرین لەنجەولار ئاخ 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 شیرین لەنجەولار ئالە خوەد ئاکاو فێ مەعسومەی نازار هەر لە خواتاو کاو فێ مەعسومەی نازار. دەربیش کۆلەی منێداڵ لەو خواتا کەفی سەروە و بی دەسماڵ دەسماڵ دەساکەت بیکە بە دووان بۆ هاتوو چوونی سلێمانی و دووکان ئاخ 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 شیرین لەنجەولار ئاخ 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 شیرین لەنجەولار ئاوە شوین تاویڵم مەعسومەی نازار ئاوە شوین تاویڵم فاتمەی نازار. خوا بەخێر بێتەوە. تیمی فەتی کردوت خوا. ئەمە یەکێکە لە گۆرانی ڕەسەنە گەڕیانەکانی ناوچەی لەیلا خستنەی حەبیبڵای ملەیی. سڵاوە نێرم بۆ خەڵکی سنەی خۆشەویست. کاک ڕۆژگاری خاوەنی کەناڵی ڕۆژگار ئەڵە پیرۆز بێ یادیگەڕیان سپاس دەکەم. خۆشەویستانم من هیچم نەماوە مێوارەیە ئەم خۆشەویستانم ماندوو کرد. من سپاسی کاک تەیمورەکەم کە بە دەست و پەنجە زێڕینەکانی ڤارۆجیان ڕازی بوو ئەمڕۆ، بەڵام کاک تەیمور دیاری بەرنامان ماوە. دیاری بەرنامە تا هەرچیەک بێ لەگەڵ ڤارۆیە پێشکەش بەکەن، ئەگەر دوو کۆپلەش بێ کێشە نییە. سپاسی هونەرمەندی من لای من زۆر زۆر گەورەیە. لای من زۆر گەورەیە. من نەزار زیاڵم چکە لای منیش وەڵا. ئەو کەسێکی ئەوەی کە منی بینم دایمە لەناو خەڵکە. خەڵک هەیە هەر یەک تۆز دەرکەوتوویتە خۆی بامود ئەبێ لە ڕێگەی بۆدیگاردەکانەوە چی ڕسمی لەگەڵا بگری. ئەم هەمیشە لە ناو خەڵکەیە دایمە. ئەوە خۆشەویستی خۆیەتی. سوپاسەکەم کە ئامادە بوو کاکە. قوربانم کاکە جەزا گیان، جەنابت پێویستە هەمومان هاوکاری تۆ بیت بەجدی. یعنی تۆ ئەو ستافە جوانە کاکە بوران ئەو هاوڕێیانە یعنی بەتەنیا هیچتان پێ ناکرێ گەر هاوکارتان نەبین. ئێوە یعنی نوخبەن لە سلەیمانیە. من سپاس دەکەم، سپاسی ڕێ و ڕێز و خۆشەویستانە دەکەم کە هەمویان پەیوەندیان کردووە و ڕێز و حرمەت لێ من. هیوادارم سەرکەوتوو بی کاکە جەزا گیان. من مەمنونی تۆم. سپاسی کاک تەیمورەکەم. کاک تەیمور گیان سپاس. بەڕێزی، ئەمڕۆ جارێکی گەڕیانت ئاوەدان کردەوە بە گەڕیانە جوانەکانت. سپاس. کاکە جەزای ساز هەر بەردەوام بن. کاکە ڤارۆ گیان سپاسی تۆش دەکەم کە میوارێ لە بەرنامەکانی گەڕیانە. هیوادارم ئەمە یەکەم جارە نەبێ. سپاسی کاک بوران و کاک ڕێباز و کاک ئیدریس و هەموو کاکەکانەکەم کە لە گەڕیان ئامانج و هەموو خۆشەویستانی گەڕیان میدیا ڕێز و سڵاوم هەیە بۆیان. خۆشەویستان 12/2 یادی دامەزانی 3 ساڵەمانە. ئەم ماوەیە چاوەڕێمان بن بەرنامەکانمان هەمووی لە ئاستێکی زۆر باشە پێشکەشەکەین لە خزمەتانە بین. ئێوارێک شاد لەگەڵ دیارە جوانەکەی هونەرمەندی دێرین، هونەرمەندی دەنگخۆش تەیموری نمازی. کۆتایی بە بەرنامەی ئەمڕۆی هونەرستان هێنین لە گەڕیان میدیا. بەو خۆشەویستانی کە ئێستا بینەرمان بوون لە تەلەڤیزیۆنی گەڕیانێزی، بیسەرانمان لە ڕادیۆی گەڕیان، بینەرانمان لە پەیجی گەڕیان میدیا لە فەیسبوک و لە تیکتۆک. خواتان لەگەڵ ماڵتانەوە. ئەو گۆرانیچە بە یادی هونەرمەندی خوالی خۆشبوو کۆچ کردوو مامۆستا حەیبەڵاندەیی. سڵاو لە ڕۆحی پاکی. پێشکەش بە بیسەرانی ڕادیۆی گەڕیان مامۆستا حەمەد ئەمر خۆشەویست و کوڕە جوانەکەی. نەچن لەو بیرێ، ساقی گیانەمان نەچم لەو بیرێ، پڕکە پیاڵەکەت ئەزیز تو عشق پیرێ. ساقی بۆم تێکە و جامە پڕێ لە مەی وە یادە و شەخسە کەس نییە وەک خۆی. ساقی بۆم تێکە لەو شەراوەگان، ساقی بڕژنە لەو شەراوەگان، ترشەی دڵەکەم تێ وەناو تاوەگان. باوە شێخ ئەحمە و ماڵە باین چۆ تویزمێ ئەعزەمە پیر خزر شاوۆ لەما زیاترێ مەمکە ڕەنجەڕۆ لەما زیاتر بێکەس مەمکە ڕەنێجەڕۆ. بژی ماڵەکەم بژی کەسەکەم گیان. هەڕەشەی کاکە و نەکەی لە کارێ، هەڕەشەی کاکەت نەکەی لە کارم، بۆ من هەر گیانێ وەخوا قەرزارم، خۆ ترسم نییە لە خاڵ و مامەد، ئەترسم لە ڕۆژ ئەزیز بازار قیامەت، ئەترسم ئەجەل ڕۆژێ با لە زەنگ، ئەترسم قافیز ڕۆژێ با لە زەنگ، من تۆ نەوینم بێ سەنا و بێدەنگ. ساقی گیان ئامان نەچم لە بیرێ، پڕکە پیاڵەکە و تو عشق پیرە دێ. ساقی بۆم تێکە و جامە پڕە لە مەی، وە یادە و کەسە کەس نییە وەک خوای. ئازیزە و کەسەی تۆ ئەیکەی بە خەو، دڵدارە و کەسەی تۆ ئەیکەی بە خەو، دڵنیام بەهەشت ئەوینێ هەر شەو، دڵنیام بەهەشت ئەوینێ هەر شەو. پێشکەش کەسەکەم سڵاو بۆ خۆت و مامۆستا حەمە و کوڕە جوانەکەی کاکە ڤارۆی ئەزیز، ئیشەڵا سەرکەوتوو بێت، دەست و پەنجەی خۆش بێت، هەر خۆش بن.